بەخێر بێن سەرچاو دەستان خۆش بێت. ئێمە لەسەر ئەو کار و چالاکیانەی کە کردومانە لە بەغداد لەگەڵ تیمی ستاندەر بە سەرپەرشتیاری ستاندەر دەستگای ستاندەر تیمی سکاڵاکارانی ستاندەر سەردانی بەغدادمان کرد و واز ناهێنین هەتا ئەو ئەنجامە دڵخۆشکەری کە موسەخۆرانی هەرێمی کوردستان چاوەڕێن ئینشاڵڵا ئەیان گەیەنینە کەناری ئارامی بە پشتیوانی خوای گەورە. تازەترین شتێکیش کە کردبێتمان چەند لە هەفتەی ڕابردووترا سەردانی بەغدادمان کردو، سەردانی دادگای تحقیقمان کردووە، دادگای تحقیقی کەرخ کارەکان ئینشاڵڵا لە فترەیەکی زەمەنی کورتە ئەنجامی زۆر باشی دەبێت و بۆ خەڵکی ئاشکرا دەکەین. پاشان سەردانی دادگای فیدراڵیمان کردو و هەندێک کاری ترمان ئەنجام داوە بە پشتیوانی خوای گەورە، هەمان کاریش ئەنجامێکی زۆر باشی دەبێت و نەتیجەی زۆر باش وەردەگرینەوە و زۆر خۆمان متەفائلین. جێگەی دڵخۆشیە بۆ خەڵکی هەرێمی کوردستان، ئینشاڵڵا هەموو خەڵکی هەرێمی کوردستان دڵخۆش دەکەن و ئێمە نەک هەر ئەوەی کە بەتەنها هەر خەریکی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بین، بەڵکو ئەو شتانەی کە پێویستە بکرێ بەرامبەر بە حکوومەتێکی بەدەسەڵاتێکی ستەمکاری 33 ساڵە کە ستەم لەگەلی خۆی ئەکا، ئێمە واز ناهێنین و ئینشاڵڵا ئەوەی کە پێویست بێ بۆ خەڵکی کوردستان ئەنجامی دەدەین. بەڵێ.